بینەرانی بەڕێز گوێگرانی خۆشەویست ئەم کاتەتان باش هیوارم مولایە سەلامەت بێت جارێکی تریش لەگەڵ ئێوەی بەڕێزە لە گفتوگۆیەکی تازەترە لە ڕۆژگارێک یا لە ڕۆژانێکی تازەترە بەیەکەوە قسە ئەکەین. بەداخەوە من ئیمڕۆ لەسەر تەڵەبی خۆم تەلەفونم کرد بۆ گەلی کوردستان کە بە پێویستم زانی ئەم ڤیدۆیە تەسجیل کەم ڕاستەخۆ لەگەڵ ئێوە داواتان لێکەم کە ئەم ڤیدۆی من share کەن بڵاوی کەنەوە هەزارەها بەملاولا بڵاوی کەنەوە وەلای خۆتان تەسجیلی کەن چونکە بەڕاستی من لێپرسراوم لەوەی خۆم ئەیڵێم و هەر شتێکتان تیا بینی کە شتی نازانستی بوو تکایە بۆم بنێرن و دڵنیاتانەکەم ئەوەی کە ئێستا لێرا هەیە سەرەنجامی سەدەها و سەدەها سەدەها لێکۆڵینەوە و توێژینەوەیە هەتاکو لە 2003 وە تاکو دوێنێ یەعنی ئەوانەی کە دەسم پێگەیشتبێ هەموویم کورت کردووەتەوە هەموویم سەرەنجامێک وەرگرتووە ڕای خۆم ئەمەیە کە ئێستاکێ لەسەر کۆرۆنا ڤایرەس ئەیخەمە ڕوو بۆ ئێوەی بەڕێز بەداخەوە ئەو شتانەی کە لە کوردستانا ڕوا من لە ناو ناتوانم لە ناو شاری سلێمانی دابنیشم و هیچ نەڵێم یعنی بەداخەوە کە ئەو شتانەی کە ئیستا ڕوا ئەبێ قسەی جدی لەسەر بکرێ هەر بۆیە بەڕاستی حەزم کرد بەرنمەیەکی تازە لەسەر نیشانەکانی کۆرۆنا ڤایرەس لە ئێستا چییە تەشخیسکردنی کۆرۆنا ڤایرەس ئێستا چۆنە و چارەسەرکردنیشی چۆنە ئەوەی ئیمڕۆ من هەدەفمە گرنگ نییە چەنی فریاکەوم گرنگ ئەوەیە ئێوە سلایدەکانتان هەموو پێگا سلایدەکان لە ماڵەوە سەیری کەن هەر شتێنێکی بە کەڵکیەوە هات بینوسنەوە لای خۆتان بەکاری بێنن ئەوەی ئیمڕۆ ئەمەوێ لەگەڵ ئێوە باسی کەم ئەوەیە تۆ چۆن وەکو هاوڵاتیەکی کورد کە خۆت لە ماڵەوە چارەسەری خۆت دەکەی کە کۆرۆنا ڤایرەسی هەیە یان شکی لەوە هەیە کۆرۆنا ڤایرەسی هەیە یان بەرکەوتەی کەسێکی کۆرۆنا ڤایرەسی لەبەرەوە بۆ من زۆر گرنگە من ئەوەی ئەیڵێم بڕوام پێ هەیە هەتا ئەم دەقیقەیە بڕوام پێ هەیە ئەوەشی کە بەیانی ڕووئا من نازانم چی ڕووە بەڵام ئەوەی کە ئێستە هاوکێشەیەک هەیە لە سەرانسەری جیهانا بە ئینگلیزی وا ئەڵێ Today's studies reject yesterday's studies ئەڵێ لێکۆڵینەوەکانی ئیمڕۆ ڕەدی لێکۆڵینەوەکانی دوێنە ئێنەوە بەڵام ئەمە هەموو ڕاستیەکان نییە چونکە لێکۆڵینەکانی دوێنێ و لێکۆڵینەکانی 2003 کۆمەڵە ڕاستی تیایە ئێمە لەسەر ئەساسی ئەو ڕاستیانە، لەسەر ئەساسی ئەو هەموو قسە و باسەی کە وەکو عینوان و وەکو ئەو شتانە ڤیدۆ کلیپ بڵاوە بێتەوە، هەوڵێین کۆمەڵێ شت بخەین. من لێپرسراوم بەرامبەر بەوەی خۆم ئەیڵێم. لێپرسراو نیم بەرامبەر بەوەی تۆ چۆن لێی تێئەگەیت یا چۆن بڵاوی ئەکەیتەوە. و حەزەکەم ئەوە بڵێم کە ئیمڕۆ ئەوەی کە ئیمڕۆ ئەیڵێم بەلای خۆمەوە زۆر زۆر گرنگە، چونکە بڕواتان بێ لە سەعا هەشتی بەیانی و تا سێی شەو ئەم پرسیارانەم لێکرێ کە ئیمڕۆ ئەمەوێ لێرە یەکاڵای کەمەوە. بۆ نموونە کۆرۆنا ڤایرەس کەی کۆتاییەت؟ کۆرۆنا ڤایرەس کۆتاییەت بەڵام بە شێوەیە لە شێوەکانە ئێستا لە جیهانە ئاگوزەرێ ئەگەر ئێوە سەیری کەن لە ئەوروپا لە زۆربەی وڵاتەکانی ترا لە کۆتایی مانگی شەشا و ئێستەش خەریکە وردە وردە بەرەو کەم بێ تەنها لە هەنێ وڵات نەبێ کە ئایبینن لە ئەمریکا لە ئەمریکای لاتین لە ڕووسیا لە هندستان ژمارەکە لەبەرەوەی بە تازەی دەستیان پێکردووە. ئایا لە کۆتایی مانگی حەوت و کۆتایی مانگ یەشت یەک و یەکی نۆ چی ڕوایە؟ ئایا ئەم کۆرۆنا ڤایرۆسە ئەبێتە فەسڵی؟ تا ئیستە یەک کەس نازانێ. بەڵام ئەوەی کە ئێستاکێ لە دنیا ئەگوزەرێ، ئەوەی کە ئێستاکێ ئەیبینین ئمڕۆ یا دوێنێ سەرۆککۆماری فەڕەنسە ئیعلانی سەرکەوتنی کردوە بەسەر کۆرۆنا ڤایرەسا، ئەمە چۆنە؟ ئەبێ هەموو کەسێ بتوانێ هاوکێشەکانی بە درێ یانی کۆمەڵێ هاوکێشەی هەیە بێ هاوکێشەکانی لێک بەیتەوە بۆی بزانی سەرکەوتن بەسەر کۆرۆنا ڤایرۆسا یانی چی؟ ئایا ڤاکسین یا ئەنتی ڤایرۆسی ئەم کۆرۆنا ڤایرۆسە ئێستا هەیە؟ نەخێر نییە. ئەوەش وردە وردە یەنە سەرەوەی قسەی، بۆ نموونە خەڵک چۆن لە ڤاکسین تێئەگا و چۆن لە ئەنتی ڤایرۆس تێئەگا. یانی تا ئەم دەقەی کە من لەگەڵ ئێوە وەستاوم هیچ دەرمانێک نییە ڕاستەوخۆ بڵێ دژی ئەم ڤایرۆسەیە و هیچ ڤاکسینێکیش نییە. یەمە سەرەوەی ڤاکسین لە چ حاڵەتێکا ئەبێ بەکار بێت. ئایا مانگی دە هەتا مانگی دوانزەی 2020 کۆتایی ڤایرۆسەکەیە؟ بە دڵنیاییەوە لە مانگی دوانزە ڤایرۆسەکە شتێکی زۆر زۆر گەورەی بەسەرایەت یان ئەوەیە کە ئەو ڤاکسینە بە شێوەیەک ئەگەر بۆ نمونە ئەوەی ئێستاکێ لە ئۆکسفۆرد ئەو تەعاونەی بەینی ئۆکسفۆرد و شەریکەی دەرمانی ئەستراسێنیکا ئیعلانی کردووە کە لەوانەیە لە کۆتایی مانگی نۆ بە هەر حاڵ باسی مانگی نۆ ئەکەن لە کۆتایی مانگی نۆ بێتە دەست و ئەوروپای موحەدیش ژمارەیەکی زۆر زۆری لێ کڕیوە و تەوەقوعیان ئەوەیە کە هەشت ملیارد ڤاکسین دروست کرێت چونکە هەموو کەسێ بێ دوو ڤاکسینی لێ برێ کەواتە بێ چوار ملیارد بفرۆشرێ. تا کەی ئەتوانرێ حاڵەتی پۆزەتیڤ بدۆزینەوە یاڵی حاڵەتێ پۆزیتێڤە یا پۆزەتیڤ نیە ئەوە وردە وردە ئێمە سەری هەروەها لە ئەمەریکا و ئەمانە چی گوزەرێ ئەوە باسمان کردووە لەبەرئەوە ئیمڕۆ ئەم باسانە هەیە. ئەم باسانە لە سەرانسەری جیهانا هەیە، ئەم باسانە لە زۆر شوێنی دنیا شوێنی خۆی گرتووە. لە کوردستانی خۆمانا ئەگەر ئێوە سەیری کەن ژمارەکانمان بەرەو هەڵچوون ئەچێ. ژمارەکانمان کە بەرەو هەڵچوون ئەچێ وەکو باسمان کردووە حاڵەتی حاڵەتمان بۆ دروست دەبێت کە هیچ هیچی هیچی نییە حاڵەتیشمان بۆ دروست دەبێت کە هەوکردنی سیەکانی هەیە لەناو هەوکردنی سیەکانیە ئێستا دوو جۆرمانەیە جۆرێکیان کە پێوتێ سوک ئەوی تری پێوتێ خەتەر و چۆنێتی تەعامولکردن لەگەڵ ئەم حاڵەتانە. ئەگەر ئێمە ئێستا بچینە سەر ئەوەی بۆ نمونە ئەگەر سلایدەکانمان حازر بێ کۆرۆنا ڤایرەس بە پێنج قۆناغ باشە قەی ناکە من خۆم ئێستاکێ باسی قۆناغەکانی کۆرۆنا ڤایرەسەکەم کە پێشووتر باسم کردووە کۆرۆنا ڤایرەس بە پێنج قۆناغا تێئەپەڕێ ئەو باسی ئەو حاڵەتانە ئەکەم کە ئینسانێک کۆرۆنا ڤایرەسەکەی تیایەتی و حاڵەتەکەی فەحسەکەی بۆ ئەکەن ئەڵێ فەحسەکەت پۆزەتیڤە یەکێکیان لەو حاڵەتانە پێوتی هەڵگری ڤایرۆسەکەیە بەبێ ئەوەی هیچ نیشانەیەکی هەبێت یان ئێستا کۆمەڵێ زاراوەی تر هەیە کە یا نیشانەکانی لێ دەرنەکەوتووە کەواتە ئەو کەسەی پێ ئەڵێن تۆ پۆزەتیڤیت هیچ نیشانەیەکی نییە چاوەڕێ ئەکا کە نیشانەکانی لێ دەرکەوێ وە بۆ ئاگاداریشتان هەچ کەسێ ڤایرۆسەکە چووە گیانیەوە نیشانەکانی لێ دەربکەوێ بەپێی هەموو ئەو لێکۆڵینانەوە لە جیهانا کراوە لە دوو تا شەش ڕۆژ خۆی پێنج پێنج ڕۆژ نیوە بەڵام لە دوو تا شەش ڕۆژ لێی دەرەکەوێ ئەو کاتە بۆی بزانی سوڕی ڤایرۆسەکە چەنە ئەبێ بزانی یەک بۆ چواردەیە تۆ لە دوا لێ دەرکەوتوە لە سێ لە چوار ئەو کاتە بێ قیاساتێ بکەی بۆی بتوانی کۆنترۆڵی ڤایرۆسەکە خۆت بیکەی بزانی نیشانەکانت کەی لێ دەرکەوتووە ئەو کاتە ئەڵێی باشە من سێ ڕۆژ حسێبەکەم چوار حسێبەکەم بی تا 14 بی بژێرە بۆی بتوانی تەعامولی لەگەڵا بکەی ئەمە زۆر زۆر گرنگە کە تۆ لە ماڵەوە ئەبێ لەگەڵ ڤایرۆسەکە تەعامول کەیت کە ئیگریت نیشانەکانیەتی ئێستا ئێمە سەرەوە دوای ئەمە یەکەم بێنیشانەیە ڤایرۆسەکە تایە هیچ نیشانەیەکە نییە دووەم ڤایرۆسەکە لە تایە پۆزێت بەڵام نیشانەت هەیە وردە وردە ئێمە سەر نیشانەکان چییە باشە کەواتە کە تۆ نیشانەکانی هەیە لەگەڵ ئەوەشا نیشانەت هەیە پێ دەڵێن ئەوەت هەیە بە نیشانەکانە ئەچی ئەشعەیەکی سنگ ئەگری سیتیەکی سنگ ئەگریت هەردووکی هیچی تیا نییە کەواتە حاڵەت دوو حاڵەتی یەکەم هیچ نیشانە نییە ڤایرۆسەکە لە گیانتایە حاڵەتی دووەم ڤایرۆسەکەت هەیە بەڵام نیشانەشت هەیە بەڵام ئەشیعەی سنگەکەت یا سیتی سنگەکەت هیچی تیا نییە بەڵام کۆمەڵێ فەحسی تر هەیە خوێن ئەبێ بیکەی نەوەکو چووبێ بۆ ئۆرگانێکی تری لەش سێهەم، ئەوەیە تۆ نیشانەت هەیە، ئەشیعەی سنگەکەت لەوانەیە چی تیا نەبێ بەڵام سیتی سنگەکەت نیشانەی هەیە. ئەم جۆرەیان کە پێمە کاتی خۆی ناومان نابوو مامناوەند، یانی یەک و دوو ئەمە کاتە سێ پێوتێ مامناوەند، نیشانەی هەیە ئەشیعەی سنگەکەشی جاری وای چی تیا نیە بەڵام سیتیەکەی تیایەتی، سیتی سنگی تیایەتی، چونکە ئێمە کۆمەڵێ لێکۆڵینەوەی زۆر زۆر لە جیهانا دەرچوو چەنەها جار باسمان کردووە، سیتیەکە تیایەتی بەڵام سیتیەکە لایەکی سیەکانی تیایەتی، لاکان یا پەڵەپەڵی بچکۆلە یەکێ لێرە یەکێ لەوێ هەموو سیەکانی نەگرتووە، پەڵێ لەم سەر پەڵێ لەو سەر پەڵێ لەو سەر، سەیرەکەی کەسێکی گەنجە یا کەسێکی پیر هیچ نەخۆشیکی سنگی نەبووە پێشووتر، ئێمە بە تەواوەتی ئەتوانین لەسەر ئەساسی ئەم CT scan ە بڵێین ئەم ئەم کەسە کۆرۆنا ڤایرەسی هەیە، کەواتە ئێمە ئەمە مەرحەلەی سێیەمە ئەم زەلامە ئەم کەسە ڕاستە سیتێکی شتی تیایە بەڵام هێشتا پێویستی بە ئۆکسجین نییە کە سەیری ئۆکسجینی پەنجەیەکی لە نەوە پێنجایە یا تەمەنی هەشتایە ئۆکسجینەکەی نەوە پێویستی بە ئۆکسجین نییە یا تەمەنی 75 نەخۆشی ئەم و ئەوە هەیە لە پێویستی بە ئۆکسجین نییە کەواتە ئەمەی ناوەڕاست ئەمەی سێیەم کە پێوتێ نیشانەشی هەیە ئەشیعەی سنگەکەشی سیتیەکەشی نیشان تایەتی پەڵە پەڵە بەڵام هێشتا بە تەواوەتی بە زۆربەی پەڵەکان کەوتونەتە دەرەوەی کەوتونە تام لە ئاگەر سەیری سی بکەی ئەکەوێتە ئەملاولای سیەکانەوە وردە پەڵەیەکی لەولا پەڵەیەکی لەولایە ئەمە پێویستی بە ئۆکسجین نییە ئەمە پێوتێ سووک ئەمە پێوتی هەوکردنی سیەکان بە شێوەیەکی سووک قۆناغی سێ چوارەم و پێنجەم ئەی بەستین بەیەکەوە بۆ؟ ئەڵێ کاتێ کە نیشانەکانت هەیە، فەحسەکەشی پۆزەتیڤە، سیتیەکی سنگت کردووە، هەموو سیەکانتی گرتۆتەوە. لەم حاڵەتە تۆ پێویستت بە ئۆکسجینە، تەنگەنەفەسیت، پێویستت بە ئۆکسجینە. کە پێویستت بە ئۆکسجینە، مانای وا هەیە چی ڕوویاوە، لە بەینی شانەکانی شانەکان و خوێنە، خوێن ناڕوات، کەواتە تۆ لێرا پێویستت بە ئۆکسجین هەیە، لە بەینی ئەمە ئەگەر ئۆکسجینەکە بێت بچێتە خوارەوە، ناڕوات. باشە. ئەگەر ئێوە ئیستە تێبینی قسەکانی من بکەن نیشانەکانی نەخۆشیەکە لە قۆناغی سێ و چوارا دەرەکەوێ تەنگە نەفەسیەکە یعنی تەنگە نەفەسی نیشانەی سەرەتایی کۆرۆنا ڤایرەس نییە یعنی تەنگە نەفەسی تەنگە نەفەسی و دابەزینی ئۆکسجین بە پەنجا کە سەیری ئەکەیت نیشانە سەرەتایەکانی کۆرۆنا ڤایرەس نییە. هەر بۆیە ئەگەر جارێکی تر بگەڕێن و بۆ نیشانەکان لەوە تێئەگەین ئێمە باسیشمان کردووە ئەوە بوو کە لە سەرەتای کۆرۆنا ڤایرەسا کە باسی نیشانەکانمان کردمان لە هەڵامەت تێچێ وا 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 ئەوە بوو ئیتر خۆتان بینیتان من نایەمەوە سەرەوە قۆناغی ئەخیر هەر قۆناغی چوارەمە بەڵام ئیتر ئۆکسجین ئیستیفادەی نییە ئەگاتە مەرحەلەیەک کە پێویستی بە چییە پێویستی بە جیهازی تەنەفوسی سەناعیە ئەوەشمان باس کردووە ئەویش دوو بەشە بەشێکیان بە ماسک بەشیان بە تەخدیری عام ئەم پێنج قۆناغەمان هەیە پێنج قۆناغی کۆرۆنا ڤایرەسمان هەیە ئێمە تەعامول لەگەڵ ئەم پێنجە ئەکەین هەر یەکەشیان بزانین ئایا لە ڕاستیا کۆرۆنا ڤایرەس نیشانەکانی گۆڕاوە ئایا لە ڕاستیا قۆناغی ئەوەی کە لە ئێمە پێمانە و سەرەتا بۆ نمونە لە 29 ی دوو تاکو سیانزەی دو دەی پێنج ئێم باسی کوردستانەکەین ئایا پرسیارێک بۆ نیشانەکانی سوکە ئیسە نیشانەکانی قورسە ئەمە وردە وردە یەمە سەر ئەوە. ئەگەر ئێوە سەیری کەن لە قۆناغی ئەخیرا کە ئیتر ئەگاتە ئەوەی کە نەخۆشەکە پێویستی بە جیهازی تەنەفوسی سەناعی هەبێت یان ئەگاتە مەرحەلەیەک ئیتر ئەڵێن مەترسی دارە مەترسی لە چی مەترسی دارە لەسەر ژیانی لەسەر ژیانی مەترسی دارە ئێمە ئەوە ئەزانین و جاری تریش باسمان کردووە و نمونەمان هێناوەتەوە و لەگەڵ هەموو ئەو وڵاتانەی کە ئەم نەخۆشە عیلاجەکەن و لە چاودێری وردان قسەمان لەگەڵا کردوون ڕەفیقمان لەوێ ئەزانین لە وڵاتانەش چی ڕوا بەڵام ئەوەی کە هاوڵاتیە بی بیزانێ هاوڵاتی ئەوانی زۆر بازان کە سیستەمی تەندروستی ئێمە لەگەڵ سیستەمی تەندروستی ئەوانە جیاوازێکی زۆری هەیە قۆناغی ئەخیر کە باسمان کردووە ئەگاتە جیازی جیازدان ئەگەر سەیری کە ئێستا لە سەرانسەری جیهانە لە سەرانسەری جیهانا لە ئێستەش ئەو سووکەی ئەگەر قۆناغی یەک و دوو پەڕێن بێ 80% یەشتا هەر لە بە سووکەکە قیاسی لەسەر ئەکرێ لە هەموو جیهانا لە سەدا بیستەکەی ئەگاتە قۆناغی چوار و پێنج کەسییەکانی پێ پێویستیان بە ئۆکسجینە و پێویستیان بە لە سا 20 لە سەدا دووی لەو لە سا بیستە ئەمە با هاوڵاتی لەمە تێبگا بێ زەحمەت چونکە زۆر هەنێ کەس وا ئەزانێ هەچ کەسێک کۆرۆنا ڤایرەسی گرت ئەمرێ و تووشی تر شڵەژانێکی زۆر زۆر گەورە ئەبێ شتی وا نییە لەو ئەوە هیچ یانی ئەگەر ئێمە بێیشین بێینە خوارەوە زۆر زۆر هەڕەشەش بێتە سەر ژیانی نەخۆشەکە 2% ئەچێتە ناو ئەو کێشە ئەو مەوزوعی کە پێوتێ زۆر قورس و جیهازی تەنەفسی سەناعی ئەگەر سەیری ئەگەر یەکێ بچێ سەیری هەموو شتەکانی جیهان بکە سەیرەکە دیسانەوە لەو ئیستا نزیکەی 8 ملیۆن خەڵک گرتوێتی 4 ملیۆن ئەوەنە چاک بۆتەوە یعنی 4 ملیۆن لە سا 50 زیاتریشی بڵێین چاک بۆتەوە لە ئەوەنەشی مردووە لە نیو ملیۆن زیاتر بڵێین تقریبا نیو ملیۆن مردووە سەیرەکەی تۆ ئەگەیتە ئەو قەناعەتەی چییە ئەی باشە پرسیارەکە ماوە تۆ بڕۆ سەیری کەن بزان لەوەی کە ئەگەر یەکێ سەیرکە بزان لە هەج وڵاتێکە چەنی حاڵەتەکانی خەتەرە سەیرەکەی لە وڵاتێکی وەکو عێراقا تازە نەشری کردووە ڵێ 167 حاڵەتمان خەتەرە ئایا چۆن وەسفیان کردووە چۆن ناردویانە ئەوە مەوزوعێکی ترە یعنی جاری وا تۆ پێت پرسیارە چۆن لە وڵاتێکی وەکو فەڕەنسا ئیعلانی سەرکەوتن و کۆنترۆڵکردن نەکرێ ئەمە ئەکەوێتە سەر تەعامولکردنی سیستەمی تەندروستی تەعامولکردنی عەقڵی ئینسان لەگەڵ لەگەڵ نەخۆشیە نەخۆشی وەکو پرۆسێسێک سەیرەکە ئەتی لێی تێگا لە ئەخیرا ئەمە ئەمە نەخۆشیەکەی لێی تێگا و تەواو من ئەچمە سەر سلایدێکی تر نازانم سلایدەکانمان تا حازر بووە یا حازر نەبووە بە هەر حاڵ باسی ئەوە کەین ئێستا کەواتە ئەگەر ئەو ڤایرۆسە بێتە من ڤایرۆسێک بەدەستمەوە بێت ئەیکەم لای لوتمە ئەچێتە خوارەوە چێتە پشتی ئەمانەوە لێرە ئەوەستێت کە لێرە ئەوەستێت ئەم ڤایرۆسە ئەکەوێتە سەر مەناعەی ئینسان جاری وایە مەناعەی ئینسانیش نییە تۆپەڵێک یعنی ئەوەی کە پێوتە load وشەیەکە زۆر لەم ڤایرۆسا بەکارە تۆ پێوتە load. Load یعنی چی؟ یعنی قورسایی. قورسایی ئەوە نییە تۆ بچی بیکێشی. قورسایەکە ئەوەیە بە ژمارەیە. ژمارەکەش قورسایی دروستەکا خۆی. ژمارەکەش قورسایی دروستەکا هەتاکوو تۆ لێکەوتنی زیاتر بێ بە کەسێکەوە. بۆ نمونە ئەڵێن کەسێک 35 ساڵ بوو مرد. چونکە ئەم کەسە بۆ لێکەوتنی زیاترە. هەتا تۆ لێکەوتنت زیاتر بێت لەگەڵ کەسێک ئەو کەسانی کە گرتویانە تۆ ڤایرۆسی زیاتر وەرەگری کە تۆ ڤایرۆسی زیاتر وەرەگرت لە بەقوەتیت ڕێگەچێ بۆ سیەکانت تێکشکانی سیەکانت زۆر زوو دەست پێکا کە زوو دەستی پێکرد لەو کاتە ڕاستە عمرە عمر لە سەرەتاوە ئەگەر ماسکی پێ بواە بەرامبەرەکە ماسکی پێ بواە ئەو ژمارە زۆرەتان هەڵنە ئەمژی یا ئەو ژمارە زۆرە لێرەوە نەئەهات لەبەرەوە کاتێک کە ئەبینی گەنجێک یا کەسێک بە ئەوە ڤایرۆسێکی زۆر load ێکی زۆر قورساییەکی زۆر ژمارەیەکی زۆر مەلاینێکی زۆری بردۆتە ناو سییەکانیەوە تێکشکانی سییەکان ئەم ڤایرۆسە عادەتێکی هەیە محەتەیەکی هەیە ناو سییەکانە نەچێتەوە محەتەیە گەشە ناکات خۆی خۆی دروست ناکاتەوە یعنی ئەم ڤایرۆسە لە دەرەوەی ئینسان ناژی. ئیستە کۆمەڵێ زاراوەی ترمان هەیە پێی وتێ دەرەوە و ناوەوە. لە هاوینا دەرەوە و ناوەمان هەیە. ئەم ڤایرۆسە لە دەرەوە بڵاو نابێتەوە. ئەم ڤایرۆسە ئیستە لە ناو ماڵەکەتایە، لە سوپەرمارکێتایە، لە باخەکانتایە، لە عەفو لە ماڵەکانتایە. یەعنی ئەم ڤایرۆسە لە چاخانایە، لە مەتعەمە. ئێمە لە سەرەتای کۆرۆنا ڤایرەسا باسی ئەوەمان کرد ئەگەر لاسیکێ، تەختەیە، شتێک دابنێی لە دەرەجەی حەرارەتی 15 تا 21 تا 25 چەند سەعات دەمێنێتەوە. ئێستاش خۆ دنیا نەگۆڕاوە. هەمووی بحوسە، هەمووی شتە. ئەڵێ ئێستاش بڕۆ دەرەجەی ئەگەر دەرەجەی حەرارەت 35 و 40 بێ لە کۆڵانەکەتا بزانە ئایا ئەو دەسڕەی فرێ داوە، ئەو ماسکەی فرێ داوە چەند ئەمێنێتەوە؟ با یەکێ بچێ ئەگەر ئەو کەسانی کە بڕوایان بەمە نییە بچن بەحس کەن لەسەری قەیچێکە تفێک پڕ کەن لە ڤایرۆس و دوایی بچنەوە سەر لە دەرەجەی حەرارەتی چلا سەیری کەن. ئێستە قسە لەسەر ئەوەیە دەرەوە و ناوەوە. ئێستە ئەو ڤایرۆسە لە ناوەوە جۆزرێتەوە. لە سوپەرمارکێتا، لە مۆڵا، لە چاخانە، لە مەتعەما، لەمانە جۆزرێتەوە. لە دەرەوە کابرا کۆکیوە و ڕۆیشتووە دوای نیو سەعات ڤایرۆسەکە نامێنێ. دوای دە دەقە ڤایرۆسەکە نامێنێت دەرەجەی حەرارەت 35 ە. ئەمە زۆر زۆر گرنگە تێی بگەیت. بۆیە کاتێک کە تۆ بەرامبەری یەکێک ئەڵێن دوو مەتر بوەستە یا دوو مەتر لێی دوور کەورەوە بۆ ئەوەی ئەو contact ە نەمێنێ. چونکە کە تۆ تۆ ماسکی کرد ئەویش ماسکی کرد نابێت. کەواتە ڤایرۆسەکە کە ئەچێتە سییەکانتەوە محەتەی ئەم محەتەی ئەم ڤایرۆسە کە تیا خۆی گەوراکە ئەچێتە ناو خانەکانەوە ئەچێتە خانەی سیەوە لە پێشەوە یعنی ئێمە باسمان کرد تر پێویست ناکە یەکێ بڵێ ئەچێتە ئەوێ چێتە ئەوێ چێتەوە بۆی هاوڵاتی تووشی تەشویه نەبێ عقلی تەشویه نەبێ ئەچێتە سیەوە لە سیەکانەوە سیەکان ئەگەر ئاگای لە خۆی نەبێ ئەگەر زۆر زۆر بێ هەموو سیەکانی گرێتەوە بەڵام ئەگەر کەسەکە خۆی بەقوت بێ ڤایرۆسێکی کەمی یەکسەر وەرگرت بێ لە ناو سیەکانە تۆزە پەڵەپەڵی تایە کەسەکەڵی هیچم نییە ڕاستەکە بەس ئەڵێ تۆزێکە هەناسەم تونگە تێپەڕیوە بەسەریا ئەو کاتە ئۆکسجینیشی ناوێ ئێستا حاڵاتمان زۆرە لەوە سیتیەکەی تایەتی بەڵام ئەڵێ نیشانەم نییە دکتۆر ئەڵێ سیتیەکەم بۆ ئەنێرێ بە ڤایبەر سیتیەکەی سێکەڵ ئەم لاولاکەیە بینم ئەڵێم تۆ کۆرۆنا ڤایرەسێ ئەڵێ بەس نیشانەم نییە ئەڵێم نە تۆ کۆرۆنا ڤایرەست هەیە پێی ئەڵێم ئەڵێم ئەمە ئەو یەک و دوو سێ و چوار لەبەرەوە کاتێ چێتە سییەکان لێوە چێ بۆ دڵ لێوە چێ بۆ گورچیلە لێوە چێ بۆ ڕیخۆڵە لێوە ئەچێ بۆ مێشک لێوە ئەچێ بۆ یعنی محەتاتی بچکۆلە بچکۆلەی خۆی هەیە ئەو کاتی خۆی باسم کرد وەکو پاسێ باسم کرد پاسەکە لە سییەکانە ئەوەستێ دوای وردە وردە ئەڕوا بۆ شوێنەکانی تر کەواتە ئیشی ئێمە ئەوەیە ئەم محەتانە کەم کەینەوە ئەم محەتانە وای لێ بکەین جادەی لێ بگرین بەڵام پێشەوەی چۆن پێشەوەی کە گرنگتری شدەوەی ئێمە نێڵین بکاتە محەتە گەورەکە ئەگەر بینە سەر ئیستە نیشانەکانی کۆرۆنا ڤایرەس چییە؟ بێ زەحمەت بە تۆش و هاوڵاتیەکی سادەشەوە بە دکتۆریشتەوە بە هەچی کەستانەوە هەیە ئێستا حالیەن پانزەی شەشە فەسڵی کۆرۆنا ڤایرەسە فەسڵی ئەنفلۆنزا نییە فەسڵی هەڵامەت نییە فەسڵی حەساسیەت نییە هەموو ئەو نیشانانەی تۆ هەتە ئیستا ئەگەر بدەوێ ئەڵێی ئەگەر بدەوێ بیشاریتەوە زۆر زۆر خەتەرە پێش هەموو شتێ تا یعنی ئێستا دوو دوو شت لەگەڵیەوە باسەکەم دوای سلایدەکان یەتە سلایدەکان یەت سلایدەکان یەکەیەکەی نەبێ یا سلایدەکانتان بۆ دێرم بۆ ئەوەی خۆتان لە ماڵەوە جوان سەیری ئەم محازەرەیە بکەن و حەزیژەکەم هەزارەها جار بڵاوی کەنەوە چونکە ئەمە هەوڵێم هەموو شتێک کە تۆ پێویستی پێوتی لە ماڵەوە کارەسات ئەوەیە تۆ کادری تەندروستی مان بگرێت و خەستەخانەکان collapse کە ئەی تۆ چیەکەیت ئەبێ سەیری ئەم ڤیدیۆیە بکەیت تۆ ئیستە لە ماڵەوە لە سەعە هەشتی بەیانی تا سێی شەو پرسیار لە منەکەی هەمووی وەڵامەیەمەوە هەچ کەسێ لەناو ئەم ڤیدیۆیە پرسیارم لێکا وەڵایم نامەوەی ترە بێ بچێ سەیری ڤیدیۆکە بکات ئەبێ بچێ بۆ خزم و کەس و کارەکەی بنێرێ تا هەیە تا 80% ئەو خەڵکانی کە نیشانی لێ دەرەکەوێ تای لێ دەرەکەوێ 80% هەتا 90 بەڵغەم بەڵغەمی سپی بەڵغەمی زەرد بەڵغەمی سەوز وردە وردە دروست دەبێت 30% تقریبا بۆی دروست دەبێت ها کەواتە گەر ئێوە سەیری کەن مەسەلەی بەڵغەم و ئەوانە نیسبە زۆرەکە نییە بە قۆناغە کە ئەگاتە سییەکان بەڵغەمی بۆ دروست دەبێت جار بەجار خوێنی تایە بۆچی بەڵغەمەکەی خوێنی تایە ئەم پرسیارە خە ئەڵێ دکتۆر بەڵغەمەکەم خوێنی تایە لەبەر ئەوەی ئەم ڤایرۆسە کە چێتە ناو سییەکان و شتێکی ئاو دروست دەبێ پێ وەکو لیقاوێک دروست دەبێ لە بینی خوێنبەرەکانە و لیقاوێتە دەرەوە کە ئەکۆچی تۆ ئەو بەڵغەموشتەیەتە دەرەوە ئەمە ئەمە process ی تێکشکانی سییەکانە یا تێ process ی هەوکردنی سییەکانە. process ی هەوکردنی سییەکانی تۆیە وا لیەکا کە ئەکۆکی لەگەڵ کۆکەکە جار بە جار بەڵغەمێتە دەرەوە وردە وردە جار بە جار دەزوویەکی سووری تیایە وەکو سوور وا خوێن سوور باوە. باشە کۆکەی وشک کۆکەی وشک لە کۆکەی تەڕ زۆرترە. ئەم ڤایرۆسە سێ سیفاتی تیایە ئەبێ بیناسیتەوە کۆکەی وشک. زۆر گرنگە ئاگای لێ بێ سەریەشە لەگەڵ تا ئەم سیانە ئەو کەسەی کە لێی نەیا نازانێ تاکەی چۆنە ئەو کەسەی کە لێی نەیا نازانێ سەریەشەکەی چۆنە ئەو کۆکەیە جاری وایە سەبەبی کۆکە چی ئەڕشێنێتەوە ئەوە کۆکەکەی ئەڕشێنێتەوە کۆکەی ئەهێڵنجی پێێنێ کۆکەکەی نزیکەی 60% تا هەفتایە ئەی تەنگە نەفەسی بەپێی هەموو ئەو دیراساتانی کە کراوە ئێستا دوو من لە کاتی قسەکردنا بەداخەوە سلایدەکان حازر نییە ئەگینا بە هەموویم بە سلایدەکە پیشانیان دوای بە سەریعی یەمەوە سەر سلایدەکان بۆی هەلاتان بێت یا خۆم هەر لە page ەکە page ی دکتۆر کامەران قەرداخی یا لە فەیسبوکە خۆم دایانێم بۆ ئاگاداریتان تەنگە نەفەسی 20% تا لە سیە 20 لە ساسی کەواتە تەنگە نەفەسی نیشانەی سەرەکی کۆرۆنا ڤایرەس نییە لێم مەپرسە بڵێ دکتۆر بۆ من تەنگە نەفەس نیم ئاخر خۆ کۆرۆنا کێ وتوێتی تەنگە نەفەسی نیشانە نیشانە سەرەکیەکانی کۆرۆنا ڤایرەسە کەس پێی نەوتویت تەنگە نەفەسی دوایی یەت باشە هیلاکی و گیان گیانی یعنی گیان دازراوە ئەمە زۆر باوە 40% یعنی ئەگەر لە دە کەس بیەنە چوار کەسی ئەڵێ هەموو گیانم دایەزراوە ئەڵێ هەموو ماسولکەکانم یەشێ یعنی ئەمە زۆر زۆرە یعنی ئەگەر کۆی کەیتەوە ماسولکە یەشان و گیان بەهێزکات نزیکەی لە سا پەنجای وای لێت یعنی لە دە کەس پێنج کەسی وای لێ ئەڵێ گیانم یەشێ گیانم یا ئازارێکی زۆر زۆر لە ماسولکەکانم هیچم بۆ ناکرێ ئەوانی کە قورجیان یەشێت ئەوانی کە قورجیان یەشێت ئەمیش نسبەتێکن با ئەوەتان پێ بڵێم قوڕگێشەکە زۆر هین نییە یەکەم نییە بەڵام هی وایە بە یەکەم دەست پێکا بەڵام بزانن قوڕگ قوڕگ سووتانەوە قوڕگێشە ئەڵێی چەقۆ لێ ئەیا نازانم چی ئەڵێ بە بە گۆزان وای لەکەی ئەمەش نیشانەیەتی باشە ئینجا نیشانەکانیان هەیانە هەنێک کتێب نیشانەکانی کردووە بە دوو بەشەوە، ئەو نیشانانەی پێوتێ نیشانە باوەکان یان نیشانە گشتییەکان، هەنێکی تریشیان لەو لاوە دایناوە ئەڵێ نیشانە مەترسیدارەکان. با بڕوات هەتا ئەگەمە نیشانەکان دوایی بەسەر سلایدەکانا بەسەری ئەلێرا بوەستی بێزەحمەت ئەگەر سەیری کەن تا یان هەست بە گەرمییەکی زۆر لە سا 88، بەڵغەمی سپی و زەرد و سەوز لە سا 33، کۆکەیەکی وشک لە سا 68، تەنگەنەفەسی لە سا 19، هیلاکی و گیاندایەزران لە سا 38، قوڕگێشان و چووزانەوە لە سا 15، ئازاری لەش و ماسولکەکان لە سا 15. ئەچین بۆ سلایدێکی تر، سلایدی دوای ئەمە هەر نیشانەکانە. ئەمە نی ئەو نیشانانەی کە باون بێ زەحمەت بگەڕێتەوە دواوە زۆر سوپاس ئەو نیشانانەی کە باون بۆ نمونە لەو لاوەیە ئەگەر سەیری کەی تا 80% تا 100% نووسیوێتی یعنی ئەمە بۆ بێ زەحمەت دوا چۆرە بۆ دەست خۆشە لێرا بۆسی زۆر سپاس لە سا هەشتا تا لە سا سە ئەڵێ تایان هەیە ئیشتیهایان نەماوە هەنێکیان ئیشتیهای نییە ئەڵێ هیچ نانم بۆ ناخورێ هیچ ئیشتیایەکی نەماوە نانم بۆ ناخورێ، ئەوی تر ئەڵێ بۆنم نەماوە. ئێستا لە بەریتانیا ئەڵێ هەچ کەسێ لەم فەسڵا بۆنی نەما کۆرۆنا ڤایرەسە یەکێکە لە یەکێکە لە شەرتەکان چونکە ئەڵێ لە سەدا یەکێکە لە شەرتەکان ئەڵێ لە سا پانزە بۆ لە ساسی بۆنی نامێنێ ئێمە کاتی خۆشی ئەمانزانی کە ڤایرۆسەکان کە لێ خەڵک هەبوو بە دووسێ مانگ بۆن و تامی ناما ئەمە و ڤایرۆسەیە ئەمە و ڤایرۆسەیە تەنگە نەفەسی ئەڵێ لە سا سی بۆ لە سا چل کۆکە کۆکە و کۆکە لە سا 60 بۆ لە سا 80، کۆکە و بەڵغەم لە سا 28 بۆ لە سا 33، ئازاری جەستە لە سا دە بۆ 35. ئەم لایەی ئەو لایان کە کەوتۆتە دەستی چەپەوە پێی ئەوترێ نیشانە نیشانە گشتییەکان. بەڵام نیشانە هەیە لە حاڵەتی خەتەرا کە سەیرەکەی حاڵەتەکە بەرەو مەترسییە ڕوا لەم سەر نیشانەکان لە حاڵەتی قورسییە سەیرەکەی لە پێیەکەوێ کابرا ئیتر هێز لە ماسولکەکانیا نامێنێ سەری گێژە خوا خۆی ئەبێت دەستی بگرن دەست گرێ بە دیوارەوە سەری گێژە خوا یان لێوی شی نەبێتەوە دەموچاوی شی نەبێتەوە بۆ ئەمانە حاڵەتی خەتەرن ئەمانە ئۆکسجینیان ئۆکسجین لە لەشیانە نامێنێ ئۆکسجین کەمە بێتەوە ئۆکسجین کەمە بێتەوە یا سنگێشەیەکی بەردەوام بۆچی ئەم سنگێشە بەردەوامە جاری وا هەیە لە بەهۆی دڵەوەیە وە جاری واشەیە سەبەبێکی تری ئەویش ئەو سەبەبەیە کە بە بەردەوامی کۆکیوە ماسولکەکانی تەشەنوجێکی زۆر زۆر گەوراکە بەڵام لە بیرمان نەچێ ئێستە زیای 7% و 10% و پانزەش نەخۆشی دڵیان هەیە توشە بێت تێکچوونی فەحسی خوێن تێک بۆ نمونە فەحسی خوێنەکان ئێستا سەر ئەوە ینی گورچیلە تایەکی زۆر بەرز یەکێکە لە نیشانە قورسەکانی تاکەی بە هیچ شتێ دانابەزێ. یانی کە هەرچی سەیرەکی تایەکەی دانابەزێ کەواتە ئێمە ئێستا تێگەیشتین نیشانەکانی لەم کاتە ئەم نیشانانە هەر هەمووی کۆرۆنا ڤایرەسە تکاتان لێکەم بە بەسیتی وەری مەگرە بە بەسیتی وەری مەگرە یعنی مەڵێ وەڵا من چوومە سەر وەڵام و بەڕیدە بوو سپلیت بوو نازانم چی بوو دووشێکی ساردم کرد عراقم کرد بۆ خۆما بەر ئەوە کە گرت ئەمەت هەبوو وا تەسەورکە کە کۆرۆنا ڤایرەست هەیە ئەوە زۆر زۆر گرنگە وا تەسەورکە کە کۆرۆنا ڤایرەست هەیە چونکە ئەگەر ئەمە ئیهمال کەیت ئەمە ئیهمال کەیت ئەچی تێکەڵە بیت کە تێکەڵە بی کەسێکی تریش وەکو خۆت وایە load ی ڤایرۆسەکە و ژمارەی ڤایرۆسەکە لە لەشتە زیابێ لە باتی ئەوەی ئەو مەسلەی تەنگە نەفەسیە ئەو مەسلەی کۆکە و بەڵغەمە لە سەدا چلەوە بێ بە سا حەفتا ئەی ئەوەیە بۆچی گەنجێک ئەی گرێ و ئەمرێ؟ خۆ ئێمە لە زۆربەی زۆری ئەو کەسانی کە بە نەخۆشی کۆرۆنا ڤایرەس لە جیهانا مردوون حاڵەتێکی تریان هەبووە پێشتر. ئەچینە سەر سلایدێکی تر ئێمە ئێستا نیشانەکانمان تەواو کردووە. ئێستا لەم کاتە تۆ هەچ شتێکت هەبێ نیشانەکانی ئاگا لە خۆ بێ یەکسەر سەیری چواردەورەکەی خۆ کە بزانە لە کوێ بوویت بزانە تێکەڵ بە کوێ بووی خزمەکەت دراوسێکە ڕەفیقەکەت بزانە لە لە چ جادەیەکا وەستاوی چیت کردووە چۆن چۆن ئێستا ئێمە کۆرنا ڤایرەس چۆن تەشخیسەکەین ئەها ئەوسا ئەوسا زمانی زوو سێ چوار مانگ لەمەو پێش ئەمانو بگەڕێ بە دوایە کون بە کون ئێمە ڕاوچی ئەو نێچیر بیدۆزەرەوە PCR ی بۆ بکە نازانم چی PCR ی بۆ بکە بگەڕێ بە دوایە دەی دەی ئێمە ڕاوچی بووین نە ئێستا ئەو لەسەری سەرەوە بۆ خۆی دانیشتووە سەرینایەکی داناوە شانی دایەوە چاوەڕێ تۆ توشکە لە ماڵەکەتایە بۆ خۆی لەو لاوە خۆی بە پەرداخێک هەڵسا تۆ ئەی بۆ ئەی بۆ بۆ ماسک نەکردووە کەواتە ئێستا چۆن دەستێ لە ئەوروپا ئێستا مستەڵەحێکی تازە هەیە پێوتێ influenza like illness یعنی چی یعنی نیشانەکانی ئەگەر لەم فەسڵا مانگی شەشە حوتە هەشتە من ئەم سێ مانگە لای من مهمە مانگی شەشە حوتە هەشتە نیشانەکانی هەڵامەتی هەبوو کۆرۆنا ڤایرەس وا ئەڵێ ئەمە ئەم مستەڵەحە ئاوایە کاتی خۆی ئەڵێ نیشانەکانی لە ئینفلۆنزا ئەچێ نیشانەکانی لە هەڵامە دەچێ ئێستا فەسلی هەڵامەت و ئەنفلۆنزا نییە زۆر گرنگە اینجا هەنێک لە هاوڵاتی دەستیان خۆش بێ و هەروەها بە دوای CT scan ئاگەڕێن ئەڵێن ئێمە بە ئەشیعەی ئەتیادی دەرناچێ بیستویانە ئەی بەچی CT scan مان بۆ بکە ئەی زۆر باشە کەواتە تەشخیزکردنی ئێستەی کۆرۆنا ڤایرەس فەحسەکە کەوتوتە دواوە یەکەم نیشانەکان دووەم CT scan بۆ چکە فەحسەکە ئەوەنی قورسایی لەسرە ڕۆژی 500 600 700 بکەیت ئێ ئەمە دوو سێ ڕۆژێوێ نەتیجەکە وەرەگری جارێ پێنج ڕۆژێ حەو ڕۆژێوێ تا نەتیجەکە دەرەچێ سێمە چیتە و فەحسی کە پێوتێ فەحسەکە فەحسێکی تریش هەیە پێوترێ IgG IgM ئەوە سیرۆلۆجیە فەحسێکی تازەیە هیوارم توانین بە زووترین کات لە کوردستانە بەکاری بێنین پێم وایە هەم تا هەم هەم هەرزانە هەمیش ئێستا وردە وردە هاتووەتە ناو کوردستانەوە لەم دوو سێ هەفتەی ئەخیرا هاتووە کەواتە ئێستا زۆر لەسەری ناڕۆین هەمووتان نەزانین چۆن نیشانەکان وازحە CT scan وازحە مختبەر مختبەرەکەشمان هەیە ئەوانە بەو شێوەیە ئەمە تەشخیسەکەی ئەچینە سەر سلایدێکی تر بۆ ئەوەی ئێستا هیچ پێویستمان بۆ نییە تەشخیسەکە وازحە ئەم تێستە تێستێکی تازەیە بۆ نموونە ئەو خەتە شینەی کە ئەیبینن ئەوە ئەوە پێ ئەوتێ antigen ئەو سوورە پێ ئەوتێ ئەوە antibody یە شینەکە IgM ەکە یعنی نەخۆشەکە ئێستا active ە شینەکە یعنی نەخۆشەکە چی دروست کردووە مەناعەی دروست کردووە ئەمە لە ڤاکسینا زۆر مویمە با تێبگەن هیچ کەسێ بۆی نییە ڤاکسین وەرگێ لە سەرانسەری جیهانە ئەگەر ئەو فەحسەی بۆ نەکرێ چونکە ئەو فەحسە پێ دەڵێت ئەو نەخۆشە ئێستا active نەخۆشە هەچ کەسێ نەخۆشیەکەی تیابێ نابێ ڤاکسینی لێبەی خۆ ڤاکسین دەرمان نییە هیوارم لەوە غەڵەت تێ نەگەیشتن ڤاکسین لە کاتی نەخۆش کە نەخۆشیت نابێ ڤاکسینەکەی لێبەن ڤاکسین بۆ ئەوەیە نەیگریت لەبەرەوە ئەم ئەم ڤاکسینەی کە ئەدۆزرێتەوە ئەگەر ئەم ڤایرۆسە تا هەر خۆی بەردەوام بێ بەردەوام بەرد بەردەوام بێ تا مانگی دە و یانزە و دوانزە گەورەترین مشکیلە دروست دەکات ئەو کاتە ئەبێ بێی ڕێک هەموو گروپەکان جیاکەیتەوە حەزەکەم ئە لەم خاڵە تێبگەن هاوڵاتی بەڕێز ڤاکسین ئەنتی ڤایرۆس نییە. تۆ چاوەڕێ نەکەی لە ماڵەوە دانیشتوویت بە ئارەزووی خۆ بگەڕێی بڵێی وەڵا ڤاکسینەکەیەت وەزارەتی سەحەی کوردستان و عێراق و WHO بۆ دەهێنێ یا سەت ئەندام پەرلەمانی کورد ئیمزایە کۆ کەن و ئەم ڤاکسینەمان بۆ بێنن. 200 ئەندام پەرلەمانی کوردیش ئەم ئیمزا کۆکەن و ناتوانین سەیارەیە لەم شاری کوردستان بەری بۆ ئەو شاری کوردستان نەکو ملیۆنێ ڤاکسین بێنی لە ئینەوە لە ئۆکسفۆرد ئەستراسێنیکاوە. ئەو قسانە هەمووی قسەی ئاگاتان لە خۆتان بێ ئەم ڤاکسینە لە کۆتایی مانگی نۆشا بێت گروپە ئینجا ئەو گروپانە هەر هەمووی ئەبێ ئەم تێستەی بۆ بکرێ ئەگەر ئەگەر ئەو سوورە positive بێ بۆی نییە ئەگەر ئەو شینەی هەبێت کەواتە خۆی هەیەتی خۆی گرتوێتی و بەسەریا زاڵ بووە ئەم ئەم ڤاکسینە یەجگار وا ئەوەنە ئاسان نییە یەکێکە لە ڤاکسینە معقدەکان لە جیهانە ئیستا چونکە تۆ نازانی ئەو شینە کەی ئەمێنێتەوە ئەو سوورە ئێمە هەموومان ئەزانین لە لە کوێ دروست دەبێ هەموو ئیستە ئیزانین لەبەرەوە ئاگاتان لێ بێ ئەمە یەکێکە لەو شتانەی ویستم بۆتان باس کەم ڤاکسینەکە هات و هات و مسەقەف و نازانم چی کوردێکە بە چەپڵە لێیان ئەمەی جۆزێ بەو جۆزێ بۆ ئەوروپای موحەد 400 ملیۆن نازانم چی ئاگا لە خۆ بێ هاوڵاتی تۆ بووی بە یاری دەسی ئەم و ئەو تۆ خۆت تێبگە کە ڤاکسینەکە هات بڵێم شمول مەکە سەت سەت ئینیان بۆ داناوی شمولی تۆکە تۆ نایکەی تۆ نایکەی تۆ نایکە شمولی ئەوکە ئەو نایکە نا پێشەوەی لە تۆی بن ئەبێ بزانی بەرچیەکەوێ با بچین بۆ سلایدێکی تر بزانین لە سلایدێکی تر ئەم فەحسانە کە ئەینوسی بۆ نەخۆشێ کۆرۆنا ڤایرەسی هەیە حەزەکەی ئەم فەحسانە بۆ بکا فەحسی خوێنی عامی پێوتێ فەحسی ئیلتیهاباتی پێوتێ ئەشیعەی سنگی ئیعتیادیە CT CT سنگە هەروەها فەحسی گورچیلەیە فەحسی جگەرە فەحسێکە پێوتێ D dimer فەحسی تەخەسوراتی خوێنە هەروەها لەگەڵ فەحسی دڵە زۆر باشە هەر یەکێ لەمانە کە ئەیکەیت ئەو دکتۆرەی بۆی ئەنێریت یا ئەو دکتۆرەی کە هەتە ئەبێ لە جاری وایە لەسەر ئەساسی ئەو فەحسانە ئەبێ عیلاجت کا بۆ نمونە ئەگەر تۆ کۆرۆنا ڤایرەست هەبێ ئەو فەحسەی خواری خوارەوە کە نوسراوە D D ئەگەر ئەوە بەرز بێ ئەبێ چیت بابتێ دژی تەخەسوری خوێنت باتێ کە ئێمە بەکارێن پێوتێ کلێکسان Clexane یا Fragmine ئەوی تر بەکار ئەوی چۆ ئەگەر ئەوەت positive و زۆر بەرز بێ ئەبێ ئەو کاتە وەکو عیلاج بتداتێ بۆن منەڵی 60 ملیگرام ڕۆژی دوو جار یا 6000 ڕۆژی دوو جار بەڵام ئەگەر تەمەنی لە سەروو 60 ساڵەوە بوو ئەو کۆرۆنا ڤایرەسی هەبوو ئەوەشی نۆرماڵ بوو مەفروزە تۆ هەر ویقایە بیەیتێ چونکە ئێمە نازانین ئەگەر تەشریحی کەین چونکە ئەگەر نازانین تەشریحی کەین لە کوایە ئێمە بحوسمان زۆر زۆرە ئەو فەحسە نۆرماڵیش بووە بەڵام لە شوێنە بچکۆلەکانی خوێنبەرەکانە خوێنەرەکانە تەخەسورات دروست بووە لە جیهان ئایستا لە سەرو 6 ساڵەوەیە ئەو سیەکانی تێک چووە ئەیەینێ یەک Clexane 6 ملیگرام ڕۆژی یەک جار لە ژێر پێست یان پێوتێ Fragmine ئەوی تر 6000 ڕۆژی یەک جار ئەگەر CT یەکەشی بڵێین ئەگەر ئەو D dimer ەشی نۆرماڵ بێ بەڵام تەمەنی لە سەروو 60 ساڵەوە بێ فەحسی فەحسی دڵەکەین جاری وایە بزانین ئەوەی بەرزیانە بۆ ئەوەی عیلاجی دڵیشی بکەین ئیستا ئەچینە سەر سلایدی دوای ئەوە سلایدی دوای ئەمە عیلاجی کۆرۆنا ڤایرەس چییە؟ ئەم سلایدەم بۆ چی بۆ هێنان؟ ئەمە لە سەرەتای مانگی سێوە بوو یا چوارا بوو ئەمانەمان هەموو یەکە یەکە باس کردووە بۆی هاوڵاتی بزانێ شتێک نەما باسی نەکەین هەرچی شتێک تۆ باسیەکەی هەموویمان باس کردووە ئەنتی ڤایرۆسەکان ئێمە تامی فلومان هەیە بۆ دکتۆرە بەڕێزەکانی ڕەفیقم سڵاوتان لێبێت تامی فلو فەصلی نەما چونکە تامی فلو بۆ H one N one H three N بۆ ئەو یای تۆ نابێ ئیستە بیەی چونکە ئێستا فەسڵی ئەنفلۆنزای باڵندە و بەراز نییە ئێستا فەسڵی ئەنفلۆنزا نییە ئەوە بۆ ئەنفلۆنزایە بەڵام ئەگەر کالێترات دا لەگەڵیا دەمچکەی لەوانەیە تەسیری هەبێ ئەڵێ بە هیچ شێوێ تەسیریش نییە لەبەرەوە داوەتان لێکەم لە دکتۆرە ڕەفیقەکانم تامی فلو ئێستە مەنووسە چونکە فەسڵی ئەنفلۆنزا نییە. ئەو ئەنتی ڤایرۆسانی تریستە ئەم ئەنتی ڤایرۆسێکە بۆ کاتی خۆشی باسمان کرد پێوتێ ئەڤیگان favipiravir ئەوە ئیستا لە رووسیا و لە ئێران و لە تورکیاڵی ئێمە دۆزیمان ئەم زۆر مهمە و ئەمە هەمووی ئەڵێ maybe یعنی لەوانەیە ئەو ئەوەی ivermectin ئەوە بوو کە بۆ parasite بوو ئەوەی کە بۆ گەڕی بەکارهات لە یەکێ لە مختبەرەکان ئەڵێ دوای 48 سەعات یەکسەر تەواو ئەوە دەریشتووە نەک 48 سەعات خەریکە 48 هەفتەشی بەسەرا چێ یانی هەمووی موبالەغە و هەمووی هەر موختەبەرێ ڕێمدسیڤیر ئەو دەرمانە بوو کە کاتی خۆی بووە سارس و مێرس و ئێبۆلا ئەوانە بەکارهات هەتاکو ئێستا چیە هەرچیە دۆزنەوە هەمووی. ئەڵێ لەسەر دە تاقیمان کرد لەسەر 200 تاقیمان کرد تۆزێ لەم تۆزێ لەو تۆزێ لەو تا ئێستا هیچ ڤایرۆسێک نە ئەنتی ڤایرۆسێک نەدۆزراوە ڕێک لە ڤایرۆسەکە بە ئەمانە تۆزێ نەتیجەکە کەمەکاتەوە زیایەکە ئەنتی بایۆتی ئەوانەی کە ئیتر باسی ئەوانەمان کاتی خۆی هەموو کردووە چی بەکار بێنی ئیستا گەر سەیرێکی ئەڵێ ئەرە وەڵا لە بەغا دکتۆرەکانی نازانم مەفاسیل ئەم دەرمانەیان نا بە تۆزیلازیمامیان نا بە ڕەفیقێکی خۆیان زۆر ڕیسپۆن بە زۆر باش بوو قەیچێکە یعنی ئەمانە سەیرەکەی لە بەحسێکی ترە ئەڵێ نەخێر وا نییە پلازما ئێمە پلازماین بە نەخۆشەکانی خۆیان یاومانە پیان و ئیسفادەشی هەبووە یاوێنە بە نەخۆشی تر مردووە نەک لەبەروی پلازما خۆ نەخۆشەکە بەحسێک تازە دەرچوو ئەڵێ وەڵا پلازما ئیسفادەی نیە چۆن ئیسفادەی نیە ئەی بەحسەکانی پێشوو ئەی لە 1970 کە تا ئیسپانی هەتاکو ئێستا چیە ئەی چۆن کاکە لەبەرەوە پلازما ئیسفادەی هەیە ئێمە کە گەیشتینە مەرحەلەی ئەخیر بە داوا لە دکتۆرەکانی ڕەفیق مەکەم تکاتان لێکەم تۆ لە پرۆسەی ڕزگارکردنی ژیانی ئینسانێکای بیر لەوە مەکەرە تۆ بڵێ ئەمە ئەعرازی جانیبی نەبێ و نا ئەبێ بیر کەیت ئەم ئینسانە هایدرۆکسی کلۆرۆکین ئەگەر کەسێ پێشووتر نەخۆشی دڵی نەبووبێ زەبزەباتی دڵی تێک نەچووبێت دەبێ ترس بیێرێ شتی وا نییە سەدەها نازانم هەشتا ساڵە نەوەد ساڵە لە 1956 بەکاریەت لە ڕۆما دکتۆرەکانی مەفاسیل بەکاری هێنن چەند بۆ مەلا بۆ ڕۆماتیزما بە ئەنواعشت بەکاراتوە یعنی بۆ مەلاریا یعنی چون نابێ لە ئیستەوە هایدرۆکسی کلۆراکین ئاخر بە حەز چواری شەش دەرچووە سێ شەش دەرچووە مقاڕنەیان کردو یەک دو سێ و چوار سەیری کردووە سەیری کردووە لەگەڵ ڤیتامین سیا فەرقی نییە لەگەڵ زینکا فەرقی نییە لەوانەیە زینک باشتر بووبێ لەگەڵ لەگەڵ شەکرا فەرقی نەبووە بەڵام لە شوێنێکی تراڵێ لە سەدا ئەوەنە باشتر بووە بەڵام 900 بەڵام ئەڵێ هیچ هیچ ئارازێکی جانبی نەبووە غەیری ئەوە نەبێت تۆزێ دڵی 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 هەنجاوە و تۆزێ ڕشاوە تۆ یعنی نەبووە دڵی بوەستێ شتی وایە لای ئێمە هەر نەبووە ئێمە ئەو هەموو هایدرۆسی کلۆرۆکیونە ئەین شتی وا لای ئێمە نەبووە چونکە ئەبێ ئیختیار کەیت باقی ئەوانی تر ئۆکسجین و ئەوانەمان هەموو بە تەفسیل باس کردووە ئەچینە سەر سلایدێکی تر ئەم ئەم سلایدە بۆ من زۆر زۆر مهمە هیوارم بۆ هاوڵاتیش مهم بێ ئەگەر ئێمە خۆپارێزی نەکەین ئەو خەتە سوورە ئاوا بڕوە هەتا پاییز کە هاتە خوارو لە پاییزا وەکو جارەکەی تر چوار ڤایرۆس تێکەڵە بێ ئەگەر ئێمە ئێستا لەم هاوینە تەحەمولی لەم هاوینا تەحەمولی نەکەین نازانم ئەو کامێرەیەتە سەرم بچمەوێ ئەو کامێرەیەتە سەرم بچمە ئێرەوە ئەگەر کۆرۆنا ڤایرەس ئەگەر قەیناکە ئەم خەتە سوورە ئێرە ئا ئەو خە دەسم لەسەرێتی ئەگەر بێتە پاییزەوە ئا بێتە ئێرەوە زۆر زۆر قورسە بێت من بچمە ئێرەوە باشتر ئەوە ئەو خەتە سوورەی سەرەوە ئەوەی سەرەوە زۆر باش ئا ئەمەیان ئا ئەمەی سەرەوە هی وا هەیە ئیستا تەوەقوعاتی خۆی هەیە ئەڵێ ئەم قسانە چیە دکتۆر کامەرانی کە بزانە لە پاییزا چیمان لێ کە شەپۆلی دووەم یەت کاکە نەڵێی شەپۆلی دووەم حەزەکەی بڵێ شەپۆلی سەد تۆ لە ئەوە نەکەی بەین و بڵێی وەڵا دکتۆر کامەران وتێتی شەپ تۆ بڵێ شەپۆلی 50 بڵێ 200 بە ئارەزوی خۆ چێکەی بیکە ئێمە ئێمە ئێستا لێراین پرۆ ئێمە هەدەفەکەمانەوەی بین ئا ئێرەوە یەعنی هەدەفەکەمان ئەوەیە لە مانگی هەشتا هیچ شتێکمان نەمێنێ. لە مانگی هەشتا نابێ یەک شت بمێنێ. هەدەفێکی ترمان هەیە زۆر موهیمە لە کۆتایی مانگی حەوتا هەدەفێکی ترمان هەبوو کە لە کۆتایی مانگی شەشا کە خۆم بڕوام پێی نییە. ئێمە ئا ئەمە هەدەفەکەمان. ئیستا ئەلێراین. ئا ئاوا بەم شێوەیە ئەڕوا. هیوارم ئاوای لێ نەیە. ئەمەش زۆر خەتەرە. ئەمە ئەگاتە مانگی دە. یەعنی ئەگەر ئێمە خۆپارێزی نەکەین ئێستا ئا بەم شێوانە بڕوات وەزعمان زۆر خراپە بێت. ئاوا لە هاوینە هیچ مشکیلەمان نییە ئەتوانین خەڵک لە دەرەوە دابنێین یعنی لە هاوینە هیچ مشکیلەیەکمان نییە ئەتوانین خەڵک لە دەرەوە دابنێین یعنی هیچ مشکیلەیەکمان نییە ئەچینە سەر سلایدێکی تر ئەوە بەس بۆ ئەوەیە تەوەقعاتی تەوەقعاتی ئینسان چۆنە لەو سلایدە ئەمە سلایدێکە مردن من بەس چووم بە ڕەقەم وەرم گرتووە ئەمە لە زۆربەی وڵاتانە ئاوا توانی ئەم ڕەقەمانە وەرگریت تەنها خەستەخانەی شارم هێناوە هیچ شوێنێکی ترم نێناوە لە نۆی مانگی نۆی نۆ دە یانزە دوانزە یەک نۆ دە یانزە دوانزەی 2019 مانگ یەکی 2000 لە ماوەی پێنج مانگا پێشەوەی کۆرۆنا 336 کەس بە هەر هۆیەکی بە هەر هۆیە بووە لە خەستەخانەی شارا مردوون. ئەگەر سەیری کەن لە یەک ڕۆژەوە تا دە ساڵ 20 کەس مردووە. لە ژێر 50 ساڵەوە 44 کەس مردووە، لە سەروو 50 ساڵەوە 272 کەس مردووە. ئەمە ئەحسائیەکە لە ناو خەستەخانەی شارە هی پێنج مانگە. کەسمان نەبینی لە سلێمانیە یا سیاسیەک بێت بیکا بە قوڕپێوان و بە گەورەکردنی ئەم مەوزوعە و خۆ ئەمە مردنی گورچیلەی تایە دڵی تایە سنگی تایە سەرەتانی تایە جەڕا هەموو شتێکی تایە جەڵتەی دەماغی تایە هەموو شتێکی تایە ئەمە ڕقەمە بەس ڕەقەمەکە ڕاستیە خۆم بە یەک دوو سێ بە دەست بژاردوومە بۆ ئەوەی بە هاوڵاتی بڵێم مردن لە پرۆسەی نەخۆشیە ئاساییە لای من مردن ئاسایی نیە بەڵام مردن لە پرۆسەی نەخۆشیە ئاساییە هەموو کەس و کارەکانی ئەوان مردنەکەیان بە ئاسایی وەرگرتبوو کۆرۆنا ڤایرەس نەخۆشیە یەعنی ئێمە پێی ئەڵێن کۆڤید 19 یەعنی Coronavirus Disease 19 یەعنی نەخۆشی کۆرۆنا ڤایرەس کەواتە مە نەخۆشیە ئەگەر تۆ لەم process ی نەخۆشیە بە ئاوا تێنەگەی کە process ێکە مردنی تایە کەواتە تۆ لە نەخۆشی نازانیت کەواتە تۆ لە نەخۆشی نازانیت من کۆرۆنا ڤایرەس لای من نەخۆشیە خەڵکی تیا ئەمرێ خەڵکیشی تیا چاک ئەبێتەوە و ئێستەش لە دنیا ئیسپات بووە هەشت ملیۆن گرتوێتی چوار ملیۆنی چاک بۆتەوە نیو ملیۆنی مردووە بۆ چونکە لەبەرەوەی وەکو ئەنفلۆنزا کە هات پێشەوەی ڤاکسینەکە بدۆزێتەوە نازانم چەنی کوشتووە من ئێستا بەڵام بە ڤاکسینەکەشەوە 2018 و 2952 هزاری کەسی لە ئەوروپا کوشتووە بۆ من نەخۆشی بە process وەرەگرم نەخۆشی بە process وەرەگرم سلایدمان هەیە بێزەحمەت سلایدێک ئاها هاوڵاتی بەڕێز ئیستا ئەمن لەگەڵ توا قساکەم من ئەلیستا لەگەڵ توا قساکەم تر لە ماڵە خۆ خۆ عیلاجکە ئەگەر کەس عیلاجی نەکردی ئەگەر ئەگەر بەرکەوتەی کەسێکیت ئەگەر حاڵەتەکەت positive ە ناچی بۆ نەخۆشخانە ئەگەر نیشانەکانت بە حاڵ لێ دەرکەوتووە ئەزانی ئەوەتە لە ماڵەوە ئەزانی ئەتوانی لە ماڵەوە یەک ئەبێ لە ناو ماڵەکە ماسک بکەن هەمووتان بۆ ئەگەر هەمووتان ماسکتان کرد نیسبەتی ڤایرۆس بۆ یەکتری کەمە بێتەوە ئەگەر ئەوی تریش بیگرێ بە سوکی ئەیگرێ بەس ئەگەر هەر هەمووتان بەیەکەوە لە ناو ژوورێکا بەیەکەوە لەسەر سفرەیە نان بخۆن ڤایرۆسەکە ئەچێ بۆ هەمووتان لە لە ناو ژوورێکی داخراوە هەتا چوار مەتر ئەڕوا چونکە ئەکەوێتە سەر ژمارەکەی کەواتە کەسێک لێکەوتەیە کەسێک نیشا positive ە بەڵام نیشانەی نییە کەسێک positive ە نیشانەی کەمە کەسێک positive ە ئەشعەی سنگەکەشی تایەتی بەڵام نیشانەکانی کەمە هەمووتان بەیەکەوە لە ماڵێکان بێ زەحمەت گوێ لە من بگرە هەر هەمووتان لە سفرەکە مەتبەخەکە چێشت لێنراوە هەچ کەسە قاپی خۆی با خۆی بۆی تێکا دوو مەتر لە یەکتری دانیشن سەیری تەلەفزیۆن ئەکەن یەکی دوو ماسکتان پێ بێ بەس کە بە تەنیا بووی ماسک پێویست ناکا بۆ بازاڕ پێویستەکە ئەچی بۆ ڕاکردن پێویست ناکا بەس ڕا کە کۆرۆنا ڤایرس لە لەشتا بوو نابێ ڕابکەیت چونکە ماسولکەکانی هیلاکە نابێت کاتێ کۆرۆنا ڤایرەس هەیە تەمرین کەی ناتێ نابێت ڤایرۆس یەکێ لە ئیشەکانی هیلاکردنی ماسولکەیە تۆش دەتەوێت هیلاکی کەیت نابێت ئەبێ ئەو دوو هەفتەیە ئیسراحەت کەیت حەبی زینکە کڕیت 50 ملیگرام ڕۆژانە ڤیتامین سی یەک گرام ڕۆژانە ڤیتامین دی 5000 هەموو ڕۆژێ لەگەڵ ڕۆنایی خۆیت ڤیتامین دی لەگەڵ ڕۆ نابێ بیخۆیت چونکە ڤیتامین لەگە پاراسیتامۆڵی پێنج سەی تا یەک گرامی ڕۆژی چوار تا شەش جاری ئەخۆیت باس ئاگای لە فەحسی جگەرت بێ چونکە ئەگەر بچێتە سەرو دە گرام یا نۆ گرام لەوانەیە تەئسیر لەسەر جگەری بکا قەت مەچۆرە سەرو دە گرامەوە ئەوەی لە کتێبا ئیسپات بووە ئەچێتە سەرو دە گرامەوە باشە ئیبوبرۆفین یا برۆفین 400 ملیگرامی سێ تا چوار ڕۆژ ئەمانە ئەگەر جیا یعنی ئەبێ ئەمەت هەبێت کە ئەمەت هەبوو لە ماڵەوە تۆ ئەتوانی عیلاجی خۆت کەی بۆ عیلاجی خۆت کەی ئەگەر تەنگە نەفەس بوویت ئەگەر حەستەکەی تەنگە نەفەسی کۆکەت هەیە بەڵغەمت هەیە ناشت دەوێ بچی بۆ لای دکتۆر ناشتێ فەحسەکەی لەگەڵ ئەوەی یەکەمە ئەوەی دووەمیش بکڕە لەگەڵ ئەوەی یەکەمە جەدۆلی یەکەم ئەزیترۆمایسین 500 میلیگرام بکڕە ڕۆژانە دە بۆ 14 ڕۆژ N-acetyl cysteine پێ ئەوتێ برۆنکیل ئەوەی کە بەڵغەم دروست دەکا بیکڕە 200 میلیگرام یا 300 میلیگرام ڕۆژی سێ جار حەبێکی تر هەیە پێوتێ لیڤۆفلۆکساسین 500 میلیگرامی یا هەر شتێکی تر کە ئەنتیبایۆتیکە بۆ حەو ڕۆژ ئەمە ئەوە ئەگەر چووی فەحسی خوێنێ کرد و دی ئەو D-dimer ە بەرز بوو کە پێوتی دی دی ئەگەر بەرز بوو ئەبێ ئەو هینە بەکار بێنیت. ئەگەر ئەگەر بەرز بوو ئەبێ ئەو کلێکسانە بەکار بێنیت ڕۆژی دوو جار سیەکانی تایەتی ئەبێ ڕۆژی دوو جار بەکاری بێنی ئەگەر هەموو هیچ لەسەرو تەمەن و لەسەرو 6 ساڵەوەیە بەڵام ئەو سیەکانی تایەتی ڕۆژی یەک جار بەکاری بێنە یا ئەوەیان یا ئەوەیان یەیتە خوارەوە ئەمە هەمووی بۆ ئەوەیە کە تۆ ڕۆژێ لە ڕۆژان دەستی ناگاتە دکتۆر خەستەخانەکان هەمووی داخرا نادرێ بچی بۆ لای کەس ئەبێ ئەم ئەم جەدۆلە ئەبێ خۆت خۆت عیلاج کەی دوای ئەوە یتە خوارەوە هایدرۆکسی کلۆراکوین لەگەڵ ئەزیترۆمایسین ئەوەڵێ بە عەمەل نایە ئەوەڵێ بە عەمەل نایە کەیسمان هەیە بە عەمەلیەت تۆ بیر لە خۆت کەرەوە 60 ساڵیت ئەگەر ئەزانی نەخۆشی دڵ هەیە زەبزەباتی دڵ هەیە تەختیتێکی دڵ کە بزانە زە پیشانی بۆ دکتۆرێکی بنێرە بڵێ دکتۆر ئەم تەختیتەم باشە یان نا ئەو کاتە ئەگەر ئەزیترۆمایسین و هایدرۆکسی یعنی هایدرۆکسی کلۆ ئەمە بۆچی بوو بەم فەرتەنەیە لە دنیا خۆ هەمومان لە بیرمانە فەڕەنسیەکان هەلهەلەیان بۆ کێشا دوایی بە عەکسەوە دەرچوو. وەکو پێم وتی، لێکۆڵینەوەی ئەمڕۆ لێکۆڵینەوەی دوێنێ ڕەفزەکە، ئەنتی ڤایرۆس و پلازما و ئۆکسجین و جیهازی تەنەفوسی سەناعی ئیترەوە کە گەیشتووتە قۆناغی ئەخیر یا ئەبێ بە کەسوکارەکەی بڵێی بڵێی مەمبە یا بمبە بۆ خەستەخانە ئەبێ بچیت چونکە زۆر زۆر گرنگە زۆر زۆر گرنگە تکاتان لێکەم ئەمە عیلاجە ئەمە ڕای خۆمە من مەسولم لە قسەکانی خۆم بەس من من تۆ ئیجبار ناکەم بەکاری بێنیت من تۆ ئیجبار ناکەم بەکاری بێنیت لەبەرەوە هەرچی شتێک کە تۆ خۆ دەیکەی تۆ خۆت مەسوولی ئێستا ئەمە من مەسوولم لە قسەکانی خۆم ئەمە تەجروبەی خۆمە لە 2023ەوە تاکو ئێستاچێ من بۆ خۆم کڕیوە بە ڕەفیقەکانی شموتووە لە هەڵەبجەوە هەتاکو پێیان ئەڵێم لێرەشەوە بۆکو چی سەیر مەکەی سەیرم کە من کە نەخۆش کەوتم هەردوو سیەکەم تیا بوو ئەو عیلاجانەم بەرێ کاکە من مجازەفە نە بە حیاتی تۆ ناکەم و تۆش مجازەفە بە حیاتی منەوە مەکە لەبەرەوە زۆر زۆر گرنگە ئێستا بەیانی ئیستا زەلام دانیشتووە لە گۆگڵە کاڵێ بزانم دکتۆر کامەران بە درۆ ناخەمەوە کاکە ئەوە کۆتایی مانگ ئێشتا مانگی شەش نهاتووە نیوەی ئەوروپای ئەلانی سەرکەوتنی کردووە یەعنی قسەکانی من لە یەکی نوە قسەکی ترتان لەگەڵەکەمەوە تکایە بەم سلایدانە بچۆرەوە خوارەوە بۆ سەرەوە بێزەحمەت یا ئاخ سلایدم ماوە بێزەحمەت دە بێزەحمەت بە سەریعی بچۆرەوە سەرەوە هەر سلایدەکان بەرەوە بۆ سەرەوە ئەمە کۆر ئەمە سلایدی یەکەم سلایدی دووەم ئەمە سلایدی دووەم ئەمە قۆناغەکانی کۆرۆنا ڤایرەسە سلایدی سێیەم ئەمە چۆن لە سییەکانەوە ئەچێ بۆ هەموو ئۆرگانەکانی لەش، سلایدی چوارەم. سلایدێکی تر ئەمە نیشانەکانیەتی ئەمە نیشانەی باوەکان و نیشانەکان ئەمەس دەژیش تەشخیسە ئەوەش ئەو تێستەیە ئەمەش ئەو فەحسانەیە کە ئەبێ بیکەیت، ئەوەش ئەو عیلاجانەیە کە مەوجودە، ئەوەش ئەوەیە کە ئەمانەوێ نەبێت، ئەوەش مردنە، ئەوەش ئەوەیە کە من حەزەکەم بیزانیت. لە کۆتاییا هیوارم سەلامەت بن. من چاوەڕێ ئەکەم بزانم چی ڕوا. بەرنامەی تر تەقدیم ئەکەمەوە بە پێی پێویستی ئێوە. هیوارم سەلامەت بن. خواتان لەگەڵ.